روجمای 6 ملیاره. لە 2012 دەستمان پێ کرد. طبعاً شەڕی داعش و ئەو تشتانە هەندێک یالحەق ڕامان نەگرت. بەس ئیشەکێت بەبەتی یعنی دەمان کرد بەس سەبر سەبر. وەڵ ئەسڵی خەریکین ئینشاءاللە مردن تێدۆ نەبیت. بە تەمایینە ئینشاءاللە 31 هەفت ئەم ئەفتیتاحۆی بکەین. بۆ بە 38 ساڵ تاکو ئێستا دایکم و هەموو ئەو دایکانەی تر چاوەڕێنە ڕۆژێ لە ڕۆژان کەس و کارە قوربانیەکانی بگەڕێتەوە چونکە ئەوان لە ماڵەوە بردراون بەڵام ئێمە هیچمان نەبینیوە کە بگەڕێتەوە تەنها هەندێک هێسکی قوربانیان نەبێت لەگەر هەندێک زولوبەرێک ئەویش ڕێژەیەکی زۆر زۆر کەمە بۆیە زیاتر مەبەستی چاوەڕوانیە ئەمە ئێستاش پرۆژەیەکی ترە کە ئەولۆگە دروستکراوە زیاتر گزارش لە پرۆژەیەکی نەتەوەی دەکات کە بەڵێ ئەنفال و جینۆساید دەتوانێت ببێتە ملکی نەتەوەیەکی نیشتیمانێکە و ئاڵای کوردستانی تێدا و زامانەیەکی تا هەڵواسراوە کە تەعبیر لە قوربانیانی ئەم ناوچەیە دەکات.